ئەمڕۆ لە هەولێرین. سڵاوتان لێبێت هەر لە هەولێرین خۆمان ئامادەکەین بۆ بەرنمەیەکی تر. بەرنمەی ئەم جارەمان لەسەر کلاسیکۆی بینی بەرشەلۆنە و ڕیال مەدرید دەبێت. با بزانین ڕای ئەو گەنجانە وەرەگرین لەسەر ئەم یاریە. ئەم یاریە کە کلاسیکۆیە کامیان ئەیباتەوە؟ ئەمە پرسیارێک، پرسیاری دووەمان کێ بێتە گۆڵکاری خولی ئیسپانی؟ پرسیاری سێیەممان ئەوەیە کێ خولی ئیسپانی ئەباتەوە و جامی خولی ئیسپانی بەرز دەکاتەوە؟ سڵاو لێبێت. یاری کلاسیکۆ ڕۆژی شەمەیە، بەڕای تۆ کێ ئیباتەوە؟ وەڵای بەڕای من هەر بەرشەلۆنە. ئارێ وەڵا. وەڵای ئیحتیمالی نەتیجەکی یەعنی خەیاڵی نەکەی بەس لەوانەیە ئیحتیمالی 2-1 هەتا نەتیجەی فەرقی وا نەویتن. بەخۆی ئەوە پرسیار نایە هەر بەرشەلۆنە دەباتەوە. بەری بەرشەلۆنەی تۆ؟ بەرێ. بۆ ئەیباتەوە؟ بۆ ئەیباتەوە. ئەگەر دۆڕا؟ نادۆڕێ چونکە سیقەمان پێیتی. برادەر وەرەگرن کە ڕیاڵ مەدریدە. سڵاو. لە دوورەوە هاوارتە کرد ئەو ڕیاڵ ئەیباتەوە. بەڵێ بەخوا من وەکو هاندەرێکی ڕیال مەدرید سیقەم بە ڕیالە دەیباتەوە. بەڵێ بەخوای 60%. نابێت بەو یاریە کە چوار پێنج گۆڵی لێ بکاتوانە. بەخوای زەحمەتە. زۆر زۆر ڕیاڵ مەدریدی بۆیە. بەڵێ من ڕیالە چتۆخم. وەڵا ڕێی من ڕیالە. پێشبینی من یاریەکە تعادل دەبێ. وەڵایی بە دڵنیاییەوە من حەزەکەم بەرشلۆنە بیباتەوە بەس لەبە خاتری کوڕەکەم با ڕیال بیباتەوە. یەکسان دەبن. بەخۆی ئەوساڵ یانەکان هەردوو یانە بەقوەتە بەس تەسەور دەکەم بەرشلۆنە باتەوە. ئەوەش بەرشەلۆنەیە ئەو برادەرە. بەڵێ. با بچین بۆ لای. تۆ میسیت؟ تۆ میسیت؟ خۆشحاڵین بۆی کە چاومان کەوت بە میسی. میسی ئەم کاتەت باش. خۆش بی. میسی بە کوردی قسە ئەکا. باشە میسی پرسیارێکت لێ ئەکەم کامیان ئەیباتەوە؟ بەرشلۆنە. تۆ یاریان بۆ ئەکەی؟ ناوەڵا. ئەی ئەوە نیە نووسراوە میسی لێیات؟ ئاخر خۆشم دەوێ. زۆر خۆشە؟ ئەڵێ. براکەتە خۆش یان میسی؟ وەڵایی هەردووکیان. ئەو شەو یەک دەقە بەتخوا باوکەی چاکەین. دەقەی ناکا عەینەن کریستیان ڕۆناڵدۆ بە ئا ئەیش کالەکانی ئاوا بەسێ لە سەحەکەیا. ڕیال مەدرید دەیباتەوە 3-1 بەس بەسە ناکەوی بایرن مونخ بەسە دەکەی. نا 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 یاری بەرشلۆنە و ڕیال مەدرید کامیان ئەیباتەوە؟ بەرشلۆنە. بەرشلۆنە ئەیباتەوە؟ ڕیال مەدریدی چی؟ بەڵێ. چەند بە چەند ئەبن؟ 2-1. بەڕای من بەرشلۆنە. بەرشلۆنە ئەیباتەوە؟ ئیشاڵڵەی خوای لەگەدا بێ ئەوسا دەبات. باش چەند بە چەند ئەبن؟ 2-1. بەخوا بڕیار لەسەر ئەوە بە زەحمەتە من دەڵێم تەعادل بێ 1-1. ڕیال. ڕیال ئەیباتەوە؟ بەڵێ. چەند بە چەند ئەبن؟ 2-0. بەڵێ وەڵی بە بۆچوونی من بە بۆچوونی مۆرینۆش ئەوە برێن زەردەکان ئەکریتم دەرێتن ئەگەر لە خولەکەش درێژ بکرێتەوە هەر ڕیال بەسەر دەکەوی. بەرێ شاڵە لالیگا ئیشاڵە لۆ خۆمان ئەو جارەی. ئای تۆ ڕیال مەدریدیت باشە ئەترسم ئا بەمانە تەمرین کە ڕیال ڕیال مەدریدا. وەڵی ئەوجا ئەوە هەندرانی ڕیال مەدرید دیارە زیاتر لەگەر وەرزشی تێکەرن بەرێ. ئەم تۆپیانەی تێ بە ڕیال مەدرید خۆ ئەتوانی. وەڵاهی ئەوەش هەر هەر زیاتر ناویشان لەسەر دەنووسین بە بەردەوامی ئەوە ئیشمانە لە گەڕیان. چی ئەم شەوە تۆ ئەمەیان ئەمانە هەبووە بێڵی؟ بەێ تۆ ئەم جلانە هەبووە بیت؟ ناوەڵە بەس ئەوەی وەکو هاندەران هاندەری ریال مەدرید بەردەوام جلی وەرزشی ریال مەدرید دەکڕم بە بەردەوام خۆتە بەێ وڵی لۆ خۆم و لۆ برادران و لۆ قوتابیەکان و لۆوانە زیاتر بەێ وڵی لە قوتابخانەی بارزان لە لەوێندەر بۆ قوتابیەکانی خۆم باشە بەێ تەسەورەکەی ئەو شەوە ئەم تۆپە بچێتە گۆڵی کامیانەوە؟ وەڵاهی تەسەوەڕ دەکەم ئەو تۆپە ئیشاڵڵە دەچێتە گۆلی بەرشلۆنە. سڵاوتان لێبێت باسی یاری کلاسیکۆ ئەکەن کامیان ئەیباتەوە؟ ئامۆزا کلاس بەرشلۆنە. بەرشلۆنە ئەیباتەوە؟ بەڵێ. باشە. ڕیال و بەس. ڕیال و بەس. تۆ ڕیال مەدریدیت؟ بەڵێ. تۆش بەرشلۆنەیت؟ بەڵێ بەڵێ. زۆر چاکە. تۆ ئەڵێی ئەو شەوە ڕیال مەدرید دەیباتەوە نیە؟ ئیشاڵڵا. باشە. بەرشای بات ان شاء اللە. حەزم لێیە ڕیال بباتەوە. منیش هەر وەکو ڕای ویمە. بەڵێ چونکە ئێمە ڕیالین هەر دەبی لەبری کە ڕیاڵی ئەیباتەوە. وەڵایی یعنی یعنی بە تەوەقوعی ئێمە هەر واشە یعنی مەسەلە ئەوە نییە ئێمە کە ڕیالین یعنی بە پێشبینی خۆمان مەسەلە. ڕیال مەدرید دەیباتەوە لە ساحی بەرشەلۆنەیە. شەممە شەممە دەکەونە بەرامبەر یەک ڕیال و بەرشلۆنە. ئیدی گەمەشە وەکو بڵێی تۆپ لە عەرزیە. باری نیە تۆپ ها؟ ئای ئیوە نەعم بەڵێ ئیدی ئەوە پێشبینیە یانی لەو بەس ان شاء اللە ڕیال دەیباتەوە ان شاء اللە. ئەو نەعمە چی بوو لە پڕەکە هاتە دەرەوە لە دەرەوە؟ وەڵای بلێم چی ئەو نەعمە. زۆر هات سوێی دوبەی دەکا بۆیە هەندە جار بە. خولی ئیسپانی بۆ کامیان ئەبێ؟ وەڵای ان شاء اللە بۆ ڕیال دەبێ ان شاء اللە. بەرشلۆنە. ئەوەی باتەوە؟ بەڵێ. چەند بە چەند ئەبێت؟ 2-1. خولی ئیسپانی بۆ کێ ئەبێ؟ بۆ ڕیالە 100%. تۆ بەرشەلۆنەشی ئەڵێی بۆ ڕیال دەبێ؟ بەڵێ بۆ ڕیالە. گۆڵکار کێ ئەبێ؟ میسی. ئەو پێکەنێ ئەڵێ بەخوا شتی وا نییە. وەڵا کاکە هیوادارم ڕیال مەدرید باتەوە ئیشاڵە دەش باتەوە و هەدافەکەش کریستیانۆ دەردێت 100%. میسی دوعاکە میسی هەدافە بەس ڕیال دەوری دەبا. لالا ڕیال مەدرید تاکید دەباتەوە لەناو ساحەی خۆشتانە. حەفت کلاسیکۆی دۆڕاندیە. بەوە نییە کاک. کێ ئەچێتە ماڵەوە؟ بەشتۆ نەما من. ئەزانم چی کامیان ئەچێتە ماڵەوە؟ وەڵا ئەم بەشتۆ نەما. ڕیال مەدرید ئەچێتە ماڵەوە؟ ئەرێ یەلا. چۆنیە ڕواتەوە ماڵەوە؟ ها گەمەیە لعیبەکانی بەشتۆنێ هەموو ئەوێنە هەموو ئەستێرەنە چاڤیە ئەنێستەیە یانی ڕیال بەس کریستیانۆ مستەوای میسیە گەنە ئەوانی کەکە. ئەی چاڤی ئەلۆنسۆ؟ بەخوای من باشە بەس ناگەنەوە یانی لعیبەکانی بەشتۆنێ هەموو ئەستێرەنە ئەوان. دوعاکە سەرەگرێت؟ ئیشاڵڵا. بەخێر بێن ریال مەدرید بەڵێ. دوعای بکە. ئەم دوعای ناکەم لەبەرئەوەی مستەوایان باشە و هیوادارشم هەر ریال مەدرید باتەوە لەبەرئەوەی لە ئاستەکی باشدایە ئێست. میسی هەدافە. ئێستا دوو گۆڵیان بینە وانە؟ نا وەکو یەک. 41 بە 41ن. کلاسیکۆکەش 2-1 دەباتەوە ریال مەدرید. ئێ دڵنیام. باشە خولی ئیسپانی بۆ کێ کامیان ئەبێت؟ هەر ریال مەدریدە دیارە شتەکان لەبۆی ئاستی ریال مەدرید ئێستا زۆر زۆر لە چاو پار و پێرا زۆر باشترە. تۆ لەبەری کە ریال مەدریدیت ئەی کێ گۆڵکاری بەڵین خولی ئیسپانیە بێت؟ چۆن چۆن؟ کێ گۆڵکاری خولی ئیسپانیە بێت؟ هەر کریستیانۆیە لەبەرەوەی منافسە لەگەر میسی. زۆر تۆخی لە ریاڵە. بەڵێ بەڵێ زۆر. دانا بۆ ئەو کێ خولی نایابی کوردستان ئەبات هۆ ریال مەدرید؟ نا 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 هەر هەولێرەوە. بەخێر بێن کاک چاواکەم برێ ڕیال مەدرید بەڵێ. ئەوە وەزع چۆنە ناو ئەم هەموو ڕیاڵەیە؟ وەڵا هاوڕێنە بیر و ڕا ئازادە هەر کەس حوڕیەتی خۆی. ئەگەر بۆ نمونە گەر ئەو شەوە بەرشەلۆنە بردیەوە بە تەلەفۆن چی بەم برادەرانەت ئەڵێی؟ تەلەفۆنیان بۆ ناکەم بەیانی لێرە بەیەکەوە شەڕ بێکدر دەفرۆشن. ئیشەڵا شەڕ ناکەن. ڕیال مەدرید. ڕیال مەدرید باشە کامیان ئەبنە گۆڵکار؟ وەڵاهی هەردووکیان مستەوایان باشە میسی و کریستیانۆ ئەزە نازانم لەو دووەی ڕاستی ئەمن بڕیار نادەم لە هەردووکی. کلاسیکۆ بۆ کێ بێت؟ لە ریال مەدریدە. ئەو شەوەی کە کلاسیکۆی ریال مەدرید دەباتەوە؟ بەڵێ. خوا ریال مەدرید چکە ئەوە چەند سارەوە چەند کلاسیکۆ هەفتە وەنیە بەس دەبێ ئاستەکی باش پێشکەشکە لەبەرئەوەی ئەوە ئاخر ئەوەیە فرسەتە. من بەرشلۆنە. وەڵا ئیشاڵا هەر بەرشلۆنەی بات. خولی ئیسپانی بۆ کامیان ئەبێ؟ هەر بۆ بەرشلۆنەیە. لەبەرئەوەی فەرقێکی زۆر چاکە لێهاتوو ئەتوانێ. بەڵام ئەڵێن چوار خاڵیان بەینە. ناگە یاری کلاسیکۆ ماوە بباتەوە یەک خاڵیان فەرقە. ئەو خاڵە هەر ئەڕوات ئێستا برادەرێک وتی. هێشتا کاکەوە دوو یاری دیکەش ئەمێنێ هێشتا وانییە؟ هاوڕێمان بەرشەلۆنەش ئەڵێ من تەسەورەکەم هەر ریال مەدرید بیبات چونکە یەک خاڵیان. ئەگەر ریال مەدرید بباتەوە معنایە کاسی ئەبتاڵ ئەورپاش ئەباتەوە هەرچیان ئەباتەوە. ئەم کەش بەس بە ئەڵمانیا دی بەس بە ئەڵمانیا ئەڵمانیا. باشە تۆ پێشبینیەکەی بەرشلۆنە لە یاری کلاسیکۆیە بیباتەوە یان ئەدۆڕێت؟ بەرشلۆن دەباتەوە. داوای لێبوردن دەکەم هەر سەری تۆپانە ناگەم. وەڵا هەر کەس ڕای خۆیە ئێستا من بەڕای من دەرێم ڕیال دەباتەوە. ئەی پێشبینەکەی ڕیال مەدرید بباتەوە؟ ئینشاڵڵا ئینشاڵڵا وەڵای 2-1 1-0. ساحەی ئینیشە کامپ نۆیە بەرشەلۆنە. ڕاستە وەڵا تۆپانەیە جێی سقەی نییە. خولی ئیسپانی بۆ کێ بێت؟ ئیشەڵا ڕیال دەیبا بەڕای خۆم ڕیال تعادل ئەبێ تعادل ئەبن. تۆ کامیانیت؟ یەک بە یەک ئەبن من ئەزانم. بەرشەلۆنەم بن. تعادلیش هەبێ؟ تعادل ئەبێ یەک بە یەک. پێشبینێکی سەیرە ئەمەیان. گۆڵکار کێ بێت؟ وەڵای گۆڵکار بەخۆی لە میسی و لە کریستانۆ زیاتر کا کەس کە نییە ئیشاڵڵا. کامیان ئەیبەن؟ وەڵای پێشبینی وەی دەکرێ ئیشاڵڵا گۆڵ دەکرێ لە لای هەردوو لایەوە. بەرشا. بەخوای تەعەدەچی دیار نییە ڕیا دوو گەمەی بە قۆتی مایە بەرشەش هیچی لە پێش نییە بەس بردنەوە یانی هەردوو فەریق بۆ بردنەوە یاریەکان دە بەس بردنەوە تەعادل نا بەس بردنەوە یاریشە نهۆ دەقەیە چێ باش بوو چێ ئاستەکی باش پێشکەش کرد تەبعەن بێگومان ئەو دەباتەوە تەئکیدیشم. بینی کی ئەکی مەسەلەن کلاسیکۆ کامیان باتەوە؟ بەخوای کلاسیکۆ بەرشەیە بەخوای 2-1 2-0 هەوالا تەواو دەبێ یاریەکە. خولی ئیسپانی بۆ کێ بێت؟ بەخوای تا ڕادەیەک دەرێم بۆ بەرشە دەبێ تا ڕادەیەک. بەرەی بەرشەلۆنەیت؟ تا سەد بەرێ؟ بەرەی بەرشەلۆنەیت؟ بەرێ. وەڵای منی زۆر سەیری تۆپان ناکەم بەڵام بەرشلۆنەم خۆشەوێت. بەرشلۆنە خۆشەوێت؟ بەڵێ. کامیان ئەیباتەوە؟ وەڵاهی یاریە دیار نییە تا نهاییەکە بە دیار ناکەوێت جا کامیانەیان نا دیار ناکەوێت. وەڵام من بەرشلۆنەمە. باشە ئەو هاوڕێمان ئەڵێ ڕیاڵ مەدرید دەیباتەوە. وەڵای ئەوە ڕای خۆیتی. ئەمن دەرم بەرشلۆنە دەباتەوە. کێ بێتە گۆڵکار؟ میسی. میسیش ئەبێتە گۆڵکار؟ بەڵێ. جامی ئیسپانیا بۆ کێ بێت خولی ئیسپانیا؟ ئیسپانیا بە فارقی نوقتەک بە ڕای خۆم بۆ ڕیال مەدرید دەبێت. بەڵێ. بەرشەلۆنەش دەڵێ بۆ ڕیال مەدرید دەبێت. بەڵێ. تۆ بەرشەلۆنەیت ئەڵێی بۆ ڕیال مەدریدیش ئەبێت؟ بەرشلۆنە مە بەس دەڵێم بە فارقی نوقتەک بۆ ڕیال مەدرید دەبێت بەس بەرشلۆنە لە ڕیالی دەباتەوە. خولی ئیسپانی بۆ کێ بێت؟ بۆ ڕیال مەدرید دەبێت یان بۆ بەرشەلۆنە؟ بەخوای نەتیجە دیارە دیانە خاڵەکان چکە زۆر لێک نێزیکن. چوار خاڵە. لێک نزیکن سیوانە چوار خاڵەکە احتیمالیە بەرشۆنە بەسەر احتیمالیە ڕیال تۆپانەیە. پرسیاری سێمم کێ بێتە گۆڵکار؟ ئەی بەڕای من بێم چۆن میسیە کریستانۆیە احتیمالیە کریستانۆ بەڵێ. کێ ئەوە لەو لاواڵێ ڕیاڵ ئەیباتەوە. ئەوە لۆ خۆی وەدەن ڕای خۆیتیەوە. کامیان ئەبێتە گۆڵکار؟ میسی یان ڕۆناڵدۆ؟ میسی. خولی ئیسپانی بۆ کامیان ئەبێت؟ خولی ئیسپانی بۆ بەرشلۆنەی دەبی. تۆ زۆر بەرشەلۆنەی بۆیە. بەرێ. بۆ ڕیال. گۆڵکار کێ ئەبێت؟ گۆڵکار کێ گۆڵی زۆر ئەبێت؟ وەڵای کریستیانۆ. زۆر زۆر ڕیال مەدریدی بۆیە. بەڵێ من ڕیالە چ تۆخم. کامیان ئەبنە گۆڵکار میسی یان ڕۆناڵدۆ؟ وەڵایی بەڕەی من میسی. بەڵێ یعنی زۆر ئەوشم یعنی زۆر کەیفم بە بەرشەوە نە بەس بەڕای من میسی. ئەمەڵێ بەڕای من میسی باتەوە. بەخوای زەحمەتە. تەبعەن ڕیال دایم لە دەرەی ساحەی خۆی باشتر گەمەی دەکات. وەکو یاریەکەی بایرن مونیخ و ڕیال مەدرید. بەخوای ڕیال ئەو زۆر خراپ بوو چونکە هەر تەبدیلەکانیشی خراپ بوو بەس ئیشاڵە دەیبینین هەم یاری بایرن مونیخ و هەم یاری ڕیال و بەرشلۆنە. هیوادارم ببێتە یاریەکی خۆش. خولی ئیسپانی بۆ کامیان دەبێت؟ بەرشەیە. بەرشەیە. خولی ئیسپانی بۆ کامیان دەبێت؟ وەڵاهی تەبعەن ڕیال چوار نوقتە لە پێشەوەیە ئەگە بشدۆڕێ هەر یانی هەلێکی لە پێشە نوقتەیەکی هەر فارقە بێ وەنیە احتیمالە یان هەر بۆ ڕیال. ئەهداف کێ بێ گۆڵکاری خولی ئیسپانی؟ وەڵاهی ئەهداف لە ڕۆناڵدۆ زیاتر دەرناچێ چونکم ڕۆناڵدۆ لە پێشەوێتی. ئەهداف کێ بێت؟ هەر مسیە. هەر میسیە. زۆر جوانە ڕۆشتن بەیەکە و باسی یارەکەتان نەکرد وانە؟ باسی یاری کلاسیکۆتان نەکرد؟ بەڵێ بەڵێ. هیوادارم ئەو نەتیجەیە بێ کە هەردووکتان بە دڵتانە. خواتان لەگەڵ. یەکێکمان هەر بە دڵ یەکێکمان هەبێ. سپاس. دەست خۆش بێ. یعنی ریال گۆل بکە ئیشاءاللە. والله ئیشاءاللە دەچیتە وەڵای وازم گۆڵ یان لە ریال مەدرید. نانا ئیشاءاللە لە ریال بەسەر دەکەی وەکو مۆرینۆش لە لە قسەکانیدا زیاتر جەخت لەسەر ئەوەی کردەوە کە ریال ئیشاءاللە سەر دەکەوێ و جارێ لۆ خۆمان ئەگەر درێژ بکرێتەوە ئیشاءاللە. زۆر سپاس. کاسیاس باشە. دەست خۆش. ڕیال مەدرید دوو گۆڵەکە لە یاریگای بەرشلۆنە. سەتا سەتش چکە بەرشۆنە فۆرمی بەرشلۆنە. انا من الاردن وبرشلونه بشجع اوكي وبكره وبكره لازم بعد بكره لازم لا بعد بكره لازم برشلونه يفوز على مدريد. بەرشۆنە ماندیە ورە هاتە خوارێ. لەبەر یاریەکەی چێڵسی؟ لەبەر یاری چێڵسی زۆر تەئسیری کردیان. باش ئەی ڕیال و بایرن مونیخیش خۆ؟ مشکە نییە بەس ڕیال وەچی ماندی نییە. ڕیال دەباتەوە. خولی ئیسپانی بۆ کامیان ئەبێت؟ هەر لۆ ڕیالیە لەوەی تەئکید بە. یاریەکە ئیشاڵا ئەو جارە زۆر زۆر بە قوەتە بەس ئیشاڵا هەر لۆ بەرشلۆنەیە. خولی ئیسپانی کێ بکات؟ خولی ئیسپانی بەڕای من هەر بەرشلۆنە. بەڵێ. ئەهداف گۆڵکار کێ بێت؟ وەڵا تاکیدە میسیە. لەبەرئەوەی تۆ بەرشلۆنەی. بەڵێ بەرشلۆنە. ئەو برادەرەوتی بەرشلۆنە هیلاکە تێگەی تیلاکە لەوانەیە مەسەلەن لەبەری کە یاریەک دۆڕا لەگەڵ چێڵسیا لەوانەیە ئەو یاریە بدۆڕێت بەس تاوان بێگومان ئەوە هینا ڕیاڵ مەدریدە مشەجعیەوێ. ئەوە تۆپانەیە وەبزانم تۆپانەی ماندووبوون و شوارە نازانیتن لاعیب ئەگەر لاعیبیتن بەس بەرشلۆنە هەر بەرشلۆنەیە وەبزانم بەوەی نیە لەو گەمەی دەدۆڕێ لەوەی دەباتەوە میم ئەوەیە نوقتە زەحفی هەیە لەسەر ڕیال مەدرید هەر لە ڕیالی دەباتەوە یانی ئەوە ئاشکرایە. خولی ئیسپانی بۆ کامیانە بێ؟ تاکید بەرشلۆنە بخۆم هێندەری ریال مەدریدشم بەس بەرشلۆنە دەیباتەوە. گۆڵکار کێ بێ؟ کریستیانۆ. کوڕەکە ڕیاڵە؟ بەڵێ زۆر سوپاس. کامیان دەیباتەوە؟ ڕیال ئیشەڵا یباتەوە. ئەم بەرشلۆنەیە و تۆ ڕیال مەدرید. بەڵێ. کێ خولی ئیسپانیە بات؟ ئیشەڵا ڕیال. کێ ئەبێ بە ئەهداف؟ ڕیال. گۆڵکار میسی یان هین یان میسی یان ڕۆناڵدۆ؟ ڕۆناڵدۆ. ڕای هەموو ئەوانەمان وەرگرت کە لەسەر یاری بەرشلۆن و ڕیال مەدرید قسەیان کرد هەنێکیان ئەیانوت ئەمشەو بەرشلۆنە ئەیباتەوە هەنێکیشیان ئەیانوت ئەمشەو ڕیال مەدرید ئەیباتەوە ئێستاش ئەچین سەیری یاریەکە ئەکەین با بیبینین سەعات نۆی شەو. ئەمڕۆ لە هەولێرین.